یەکێک لەو شتانەی کە جاڤاسکریپت جا دەکاتەوە لە زۆرێک لە زمانەکانی بەرنامە نووسی، ئەویش ئەوەیە کە جاڤاسکریپت داینامیک لانگویجە. مەبەستمان چێ لە داینامیک؟ ئێمە دوو جۆر زمانی بەرنامە نووسیمان هەیە، یەکێکیان پێی ئەوترێ ستاتیک لانگویج و یەکێکیشیان پێی ئەوترێ داینامیک لانگویج. لە ستاتیکدا کاتێک ڤاریبڵێ دروست دەکەین، جۆرەکەی دیاریەکەن، یانی بەم شێوەیە ئەنووسین چی؟ ئەنووسین سترینگە، بۆ نمونە نەیم یەکسان بێ بە ئەحمەد. ئەمە جۆرەکەی دیاری کراوە لە هەندێک لە زمانەکانە کە پێی ئەوترێ ستاتیک لانگویج، ئەبێ ئەوها جۆرەکەی دیاریکەی کە جۆرەکەی دیاری کرد، دواتر ناتوانیت لە ناو بەرنامەکەتا ئەم جۆرە بگۆڕی بە جۆرێکی تر. بەڵام لە جۆری دووەمیانە کە پێی ئەوترێ داینامیک لانگویج، کە یەکێک لەوانە جاڤاسکریپتە، لە کاتی کارپێکردنی بەرنامەکەیە، لە کاتی کارپێکردنی سکریپتەکەیە، جۆری داتای ڤاریبڵەکانیش دیاریەکرێ. بۆ نمونە ئەڵێ چی؟ ئەڵێ لێت نەیم، وەکو لەسەر ئەو وتووانە لێت نەیم کاتە بۆکان، بەڵام جاری وا هەیە دواتر تۆ ئەتوانی ئەم نەیمە بکەی بە جۆرێکی تر لە داتا تایپ. ئێستا ئەگەر بچینە سەر براوزەر و ببینین بزانین جۆری داتا تایپەکان چییە، سەرەتا براوزەرەکە کەمەوە و ئەچمە بەشی کۆنسۆڵ. ئەگەر تۆزێ گەورەی بکەینەوە ببورن، ئەگەر لێرە بڵێم نەیم، نرخی نییە. باش، ئەگەر بڵێین بۆ نرخی نییە، ڕیفرێشمان کردووە، باڵێ ئێستا نەیم ئەبێ نرخی هەبێ، باڵێ بۆکان، نرخەکەی چییە؟ بۆکان. ئێستا ئەگەر بڵێم جۆری نەیم چییە، جۆری داتا تایپەکەی چییە، ئەڵێم تایپ ئۆف نەیم، ڕاستە خۆ پێم وڵێ چی؟ ئەڵێ سترینگە. چکە زانێ من لێرە سترینگم تێکردووە، بەڵام ئەتوانم بڵێم نەیم یەکسانە بە یەک، و ئێستا ئەگەر بڵێم تایپی نەیم چییە، پێم وڵێ نەمبەرە، پێم وڵێت نەمبەرە. کەواتە لە کاتی کارپێکردنی سکریپتەکەیە جۆرەکەی ئەتوانی بگۆڕیت. ئەمە بۆیە پێی ئەوترێت داینامیک لانگویج. ئێستا ئەگەر بمانەوێت جۆری داتا تایپی ئەوانی تر بزانین چی جۆرە داتا تایپێکیان هەیە، سەرەتا کۆنتڕۆڵ و ئێڵ لێدەین بۆ ئەوەی ئەم سکرینە پاک بێتەوە، تۆزێکی بینە سەرەوە، یان ئەیخێنە لاتە نیشتەوە لێرە، وابکەتە لاتە نیشتەوە. ئۆکەی، ئێستا چەند جۆرمان هەیە؟ زانیمان یەکەم نێمەکە سترینگە. ئێستا ئەگەر بڵێم تایپ ئۆف ئەیج، پێم وڵێ نەمبەرە، بەڵێ نەمبەرە لە بەرەوەی چیم تێکردووە؟ ژمارە سی. بەس ئەگەر تۆ بڵێ ئەیجە کاتە سی پۆینت سێ، ئەمە جۆرێکە لە ژمارە کە پێی ئەوترێ فلۆت نەمبەر. بەڵام لە جاڤاسکریپتە ئێمە فلۆت و ئینتیجەرمان نییە کە دوو جۆرن لە نەمبەر، هەر نەمبەرمان هەیە. ئێستا ئەگەر ئینتەری بکەیت وا جارێکی تر بڵێی تایپ ئۆف ئەیج، هەر پێت وڵێ چی؟ هەر پێت وڵێ نەمبەر، ناڵێ فلۆت. کاتە فلۆت بێ یا فلۆت نەبێ، ئەو هەر نەمبەر ئەڵێ. باشە، جۆرێکی تر لە داتا پێی ئەوترێ ئیز ئەکتیڤ، کە ئەمە ئیز ئەکتیڤە، is active. ئێستا پێمانەڵە چی؟ پێمانەڵە جۆری داتا تایپیم is active چییە؟ بوولێنە. دواتر چیمان هەیە؟ last name. ئێستا type of last name، پێمانەڵێ undefined. ئەمە شتێکی تۆزێک عەجایبە، بۆ لێرە من نرخەکەیم کردوە بە undefined. کەواتە نرخەکەیە گەڕێنێتەوە، نەخێر داتا تایپەکەیە گەڕێنێتەوە. لێرە بمان دەرەکەوێت کە undefined ئەتوانین وەکو نرخ بەکاری بێنین و ئەتوانین وەکو داتا تایپیش بەکاری بێنین، واتە هەم نرخە هەم داتا تایپە. باشە، و کۆتا شت تایپی last name یان first name، نەک last name، first name، پێمان ئەڵێ object. object چییە؟ لەوانەی داهاتووە باسی object دەکەین.